دانیشتووە لەسەر کورسی لەسەری خۆی ناوە دەرزی کنگر وەک لیژنەی کوردی لە یەکەی سەرپەرشتیاری ڕۆژاوە ساڵانە کۆمەڵێک چالاکی پێشکەشەکەین ئیمساڵیش بە خۆشحاڵی و کۆمەڵێک چالاکیمان هەبوو لە درێژەی ئەو چالاکیانەمانە ئیمڕۆکانە پێشبڕکێکمان هەیە لە نێوان هەردوو قوتابخانەی گەلا ڕێزان و خاتوزیندا کە ئیمڕۆکانە لە هۆڵی گەلا ڕێزان پێشکەش کراوە ڕۆژی پێنجشەمەی داهاتوو بۆ نمونە فیستیڤالێکمان هەیە بە بۆنی یادی نەجمەدین مەلاوە ئەم چالاکی و لێک نزیکبوونەوە لە نێوان قوتابیان و مامۆستایانەوە بە دڵنیاییەوە سوودی خۆی ئەبێت سوودی خۆی ئەگەیەنێت پێشبڕکێکە بابەتی زانستیە بابەتی ئەدەبیە بابەتە ڕێزمانیەکانکەوە قوتابیان هەم کاتێکی خۆش بەسەر دەبن دوور لە پۆلەکان هەم کۆمەڵێک زانیاریش نوێشیان پێدەگات کۆمەڵێک چالاکی نوێ کۆمەڵێک گوروژاندنی قوتابیان بۆ ئەوەیکەوە بزانکەوە سنووری قوتابخانە پێگەاندنی قوتابیە بۆ دواڕۆژ بۆ نەوەی دواڕۆژن ئەمانە هەر ئەوەندە نیەکەوە ئەو احتیمال بکەینە سەر پرۆگرامەکانی خوێندن بەس کتێبەکە بێت بەس کتێبێکی خوێندنێکی بابەتێکی وشکی مجەڕەت بێت بەڵکو ئەم چالاکیانەش بەشێکە لە پێگەاندنی ئەو خوێندکارانە کە هەمانە